بۆی پغمەری خو فەر میێسر ال لا وسلمم ئەوەی کەمل زۆر خۆشم ئەوێ ئەوەی لە ڕۆژی قیاممە تا لە منەوە نزیکە چێن ئەو کەسانن کە بەڕاستی عحاسسین و مەخلاقەت تا فەرمێ زۆر شەو نوێژی هەبێ و زۆر بە ڕۆژ و بێ و زۆررز کاتی دابێ ئەفەرمی ئەحاسن وم ئەخلاقت ئەوانە کە بەڕاستی مامەڵەیان دروستە. بۆی بەڕاستی لە هەموو سەردەمێک زیاتر ئەم سەردەمەی ئێمە. لە هەموو ڕۆژگارێ زیاتر ئەم ڕۆژگارەی ئێمە بۆ خۆمان، بۆ ننفسی خۆمان، بۆ ماڵوم ناڵ و کۆمەلگەمان، بۆ گەڕک وڵات و شارمان پێنووسیمان بەگەڕانەوەی بەهای ئەخلاقە. ئەخلاقی کە پێغممەی خوێناەتی ئەو ئەخلاقی کە ئەخلاقی مرۆڤ کامللا ئەو ئەخلاقی کە خخوای پەرردگار بە جوان و بەخیفتی کی جوان لە پێغمەری خو بەبحسیەکە ئەو ئەخلاقی کە پێغممەری خوای بە ئەخلاقەوە ناسیوە بە ئەخلاق ناسندۆ بە عومەتەکەی ڕاستیبێ عەتەکەیشی هەلگری هەمان فکرە و فلسفەی ئەخلاقوی و جوانی بن هەتاواکولتن و لەقیاممە تا جوان بن جون د سقان خوش په وام سګن په مسوبه غشتي یعنی ل قرانه او نباسي وصفه اخلاقياتي پیغمبر كري او نباسي عبادت کاني نكراوي پیغمبري خواص الله عليه وسلم او رکو زاف د س خوش په وام سګنه ک دوه ته ته به خدمت تابين دوه كلمه خدمتانه او ارزې هم برزان خوشوستانه کين امه خاوني منبع هي گورين لا اخلاق او لا روشت مامەڵی جوان لە هەڵلس و کەوتی جوان کە پێەممەری خی سڵواوان وسلم. بۆ یە خی پروەرگارش پێغم مەری خی کردوە بە وسوێککی حەصلە بۆ ئێمە. هەتاوەکو ئێمە چاوی لێبکەین هەتاوەکو ئێمە لە مامەڵە و کردال و ڕفتار و هەرسو کەوتمان چااومان لەسەر پێغەمەری خواابێ و سقللاکی پێغمبەری خوابێ و ڕۆشتی پێغمبەری خوابێ انشاڵاند نیاممان ئاسود دە و لەقیاممنت شەختەوە رەبییت اینینای پەروەرگان هەم لایەکمان بۆو ئاڕاستای بەرێککە جێگەی ڕەزامەندی خۆی و وەسەررززی ڕۆژی قییاستمان بشاڵ شڵ.